جەهرێکی تر ڕژاوەتە ناو تاکەکانی کۆمەلگای ئێمە کە زۆر لە مادەی هۆشبەر ترسناکترا. ئەویش مامەڵەکردنە بە دراوی ئەلکترۆنی و چەندەها بابەتی تر کە نامۆیە بە کۆمەلگای ئێمە. ساڵتان لێبێ خۆشەویستان لە پرۆگرامی ماچی دیمەنی ئەمجارە باس لە بڕیارێکی حکوومەتی هەرێمی کوردستان بە دیاریکراوی وەزارەتی گواستنەوە گەیاندن دەکەین کە لە ڕۆژانی ڕابردوو بڕیاریەوەی داوە سەرجەم ماڵپەڕە سێکسیەکان و ئەو شوێنانەی کە مامەڵە بە دراوی ئەلکترۆنیۆ دەکرێت لە پاکێجێکی خێزانی بلۆگ دەکرێت. بە گرنگ و بە پێویستی دەزانین لە پرۆگرامی ماچی دیمەنی ئەمجارە لەسەر ئەو بڕیارە قسە بکەین. سەرەتا لە ناو بازاری دۆلارەکە دەست پێ دەکەین و ڕای و کەسانە وەردەگرین کە لەسەر دراوی ئەلکترۆنی دەمانەوێت بزانین چ قسەیەکیان هەیە. دواتریش دەمانەوێت بزانین بەتایبەت گەنجەکانمان چکە باسیەوە دەکەن دەڵێن گەنجەکان زیاتر سەیری و بابەتانە دەکەن. گەنجەکان ڕایان چییە لەسەر داخستنی ماڵپەڕە سێکسیەکان؟ گفتوگۆ دەکەین و ئێوەش بینەرمان بن. سەرچاوم بەخێر بنگەرە سوپاس دەکەین. وەزارەتی گواستنەوە گەیاندنی حکوومەتی هەرێمی کوردستان لە ماوەی ڕابردوو بڕیارەکی دەرکردووە سەرجەم ماڵپەڕە سێکسیەکان بە پاکێجێکی خێزانی بلۆگ دەکرێت و لە زمنی ئەوانەش مامەڵەکردن بە دراوی ئەلکترۆنی لە ئینتەرنێتدا ئەوانەش دەکرێتە پاکێجی خێزانی و بلۆگ دەکرێت. دەمێ بزانم لەگەڵ ئەو بڕیارەدای بڕیارێکی زۆر زۆر باشە، شتێکی زۆر زۆر دروستە چکە ئەم شتە وا دەکا کۆمەلگە ئێمە زیاتر پێشکەوێ بەم ماڵپەڕانە کۆمەلگە ئێمە زۆر دواکەوتووە بۆ نمونە چەندین کەسایەتی هەیە چەندین کەسی بەتەمەن هەیە دەچێتە ناو ئەم ماڵپەڕانە تەنها بۆ پارە پێیاکردنیان بۆ بەناو بانك بوون یان بە مەبەستی خراپ لە ناو ئەم ئینتەرنێتانە بەکاردێنە. هەندێ ماڵپەڕ هەیە ئەو کەسایەتیانە کە وا دەکەن زۆر زۆر لەو ماڵپەڕانە خراپترن کە وا لە کۆمەلگا بکەن بەرەو دواوە بچین. وەکوچی بۆم ڕوومکەوە من مەبەسم لە ماڵپەڕە سێکسیەکانە، هەندە ماڵپەڕی سێکسی هەنا بۆ نمونە ڕەنگە لێکوانە هەندێک گەنج ئاڵودەی تەماشاکردنی و ماڵپەڕانە بوون، بەڵام ئەوەی جەنابەت کە باسی دەکەی بۆم ڕوومکەوە چوون بڵێ لە کۆمەلگا زۆر شت هەیە پێش بکەوێ جا بە شێوازی ئەلکترۆنی بێ بە شێوازی خوێندن بێ بە هەموو شێوازێک بێ ئەو کەسایەتیانی کە دەچنە ناو ئەو شوێنانە بۆ ئەوەی شتی باش بەڵاوکەنەوە کەچی هەندێک شدە تەنها بۆ پێکەنینێ تەنها بۆ لایکێک شتێک کە زۆر زۆر کۆمەلگای تێکداوە یان بۆ منە کەسانی هەرزەکار و ئەوانە هەیە حەقی وایە فلتەرێک هەبێ ئەم حکوومەتان بڕیاری داوەشتێکی زۆر دروستە ئانی ئەوە لە کۆمەلگای ئێمە مسلمانین کۆمەلگایەکە پێشکەوتوە بەهۆی مسلمانیەتەوە بەهۆی ئەوەی کە ئێمە لە کەلتوری و دابنێریتی خۆمان هەیە ئەم شتانە دابخرێ گەلە گەلێ باشترە ئەنی هەندێک شت هەیە نەک بۆ ماڵپەڕانە ئەوانە دابخرێ حەقی وایە ئەو ماڵپەڕانەش دابخرێ کە وا دەکا کۆمەلگە ئێمە دوا بکەوێ بۆ منە سناب چاتە ئینستیگرامە ئەوانە تیکتۆکە و فەیسبووک و ئەوانەش ینی واخەریکە بۆ مەبەستی خراپ بەکاردێ حەقی وایە حکوومەت چاودێرێکی زۆر تون دابندرێ لەسەر ئەم ئەتەرنێت و ئەو تۆڕی تەلەفۆن و ئەو شتانە بڵێ. هەموو کەسانی کە لە پرۆگرامەکەی مندا قسە دەکەن زۆر جار پرسیاریان لێ دەکەم بەڕاشکایی و ئەوانش بەڕاشکایی وەڵام دەدەنەوە سەیری ماڵپەڕە سێکسیەکان دەکەی نەخێر نەخێر لەگەڵ داخستنی دای بەیەک جاری بەڵێ هەر پێشم ناخۆشە ئەوانەی سەیریشی دەکەن. ئەگەر بۆ نمونە ئەو ماڵپەڕانە داخرا ڕەنگە منفەزی دیکە هەبی و جۆرە گەنجانی کە سری و ماڵپەڕانە دەکەن شتی دیکە ببینینەوە ئەتوو ئەگەر ڕێگریت کرد هەموو شتێک حکوومەت پێویستە لەم شێوازە ڕێگری بکە بە شێوازی تر بە مامۆستایانی ئاینی بەو شێوازانی تر بە هەموو شێوازێک ڕێگری لە گەنجان بکە بۆ ئەوەی ئەو هۆکارانە نهێڵەکە گەنج بەرەو ئەو شتانە دەچێت بۆ ئەوەی کۆمەلگە ئێمە پێش بکەوێ هۆکار داخستنی ئەمە شتێکی زۆر زۆر باشە ینی هۆکاری تر بدۆزرێتەوە بۆی گەنج تووشی ئەو شتانە نەبێت بدۆزێتەوە تاوەکو گەنج سەیری ماڵپەڕە سێکسیەکان حکوومەت پێویستە بیر بکاتەوە ئەنواع شت بەکار بێنە بۆی بتوانێت گەنج لەو شتا خراپانە بەدوورکرێتەوە. گەنج بۆ نمونە گەنجێک کە هیچ سانسۆرێکی لەسەر نیە مۆبایلەکەی بەدەستەوەی ئازادە لەوەی کە سەیری هەموو شتێک بکات چی لەو گەنجە بکرێت چۆن مەمثلەن ڕێگای تر هەیە کەوا بکات ئەو گەنجە ئیدی سەیری وە نەکات
تەنها بەداخستن یان یاخود شتی دیکە شێ بۆ نمونە دەڵێن ئەپ هەیە ئەپیوا هەیە کە ئەو جۆرە فلتەرانەش لێ بدرێ بەڵام هەر دەکرێتەوە لە شوێنی دیکە بە تەریقی آخر ئەوە بە کەسێک دەکرێتەوە کە زۆر زیرەک بە خۆ کۆمەڵگایمەوەدە زیرەک نێ بتوانێت بیکاتەوە ئەم دەڵێم هەموو ڕێگایك بەکار بێنێ بۆی ئەم شتە خراپانە لەناو کۆمەڵگە ئێمە نیە کۆمەڵگای ئێمەوەدە زیرەک نییە کۆمەڵگای ئێمە ینی ئەوە سەبر سەبر وا کەوتوتەنەوە مۆزوعانەوە بەڵام ینی ئێمە مامۆستامان هەیە مامۆستا ئاینیمان هەیە حکوومەت شارەزایی هەیە دەتوانێت خەڵک بەرەو کۆمەڵگایەکی باشتر بەرێ وا بکە ئەو خەڵکانە دوو بکەوێتەوە لەو شتانە بەڵێ مامۆستا ئێمە زۆ زیرەکەن دەتوانێت ئێستا بۆن منە حکوومەت ئەم پلانەی داناوەشتێکی زۆر زۆر چاکی کردووە دەبواە زووتریش بڕیار بدرابە لە پەرلەمانیش چەند فراکسیۆنێک ئاگام لێ بوو پێشتر هەولیان دەدا ئەم پرۆگرامانە فلتەر دابندرێشتی باش دابندر بۆی خەڵک دوور بکەوێتەوە لەم شتە خراپانە و بەرەو پێشەوە بسێ کۆمەڵگە ئێمە زۆر سپاس حکوومەتی هەرێمی کوردستان بڕیارەکی دەرکردووە سەرجەم ماڵپەڕەسیەکسیەکان و ئەو شوێنانەی کە مامەڵی ئەلکترۆنی دەکەن بەدراو دادەخرێن لە پاکێجێکی خێزانی دەمێ ڕای جەنابەت بزانم لەسەرەوە ئای کارێکی باشە هیوای سەرکەوتوشی ئامۆ دەخواتم مەڵای شتێکی باشە ئیسفادە بزەبر لۆ گەنجانە باشە بزەبر ینی بۆم ڕوون بکەوە بۆ لۆ ساحب عیلێ لۆ گەنجان ئیسفادێک باش هەیە بزەبرکەواتە ئیسفادە باشە هەیە بۆ لە مێژەدا نەخراوە بەخوای دیارە جێبەجێ نەکرای شتەکە یارە شتێکی هەبووە شتێکی لە پشت بووە یان شتێکەیە ئەوێ مەوزوعکە خراپی هەبوونی ئەو ماڵپەڕە سێکسیان هەموومان دەزانی خراپە بەڵام بەڕای جەنابەت خراپیەکەی چۆنە بۆم ڕوون بکەوە مەخوای لۆ کۆمەلگای من بخراپە کۆمەلگای ئمە کوردیە و ئەوروپی فەرخەیە و کوردی فەرخەیە و لە کۆمەلگای ما کوردی و زۆر خراپە کۆمەلگایەکەمان فەرخەیە بەدی کۆ کۆمەلگای مەسەلۆن ئینگلیزە فەرخە کۆمەلگای ئمە فەرخەیە ئەوزێک سیر بکە ئاساییە لوان باشە دینیوان فەرخەیە دینیمە ئمە مسلمانین ئەوەی مەوزوعکە لکنەوە سەلە شتێکی وانە بەس لۆمە زۆرە ئەوەی مەوزوعکە زۆرەیانی گوناعاگی زۆرەوە ئانی ئیسفادەی نییە و کۆمەلگایەکەی دەگۆڕی و ئەوەیە کۆمەڵێک گەنج لە کوردستان ئاڵودەی سیرکردنی و ماڵپەڕە سێکسیانە بوون بەش هۆکارەکە چی وای کردووە کە ئەوانە ئاڵودەی ئەو ئەو بابەتە بەخوای بڵێم چی هۆکارێکی وایە ئەوە دەکەتەوە سەرڕێی شخصی شخصەکەی بەخۆی بەخۆ دەتوانین تووشێ و شتە نەبێ شخصەکە ئاجیک و تەبان ئەزەوەی باشە حکوومەتەکە بەخۆی وی لێکردیا شتێک باشە دەستخۆشیان لێرەکەم بزەبر بەڕاشکای توانی وەڵامم دەوێت سەیرت کرد وەقەت من بەخۆم نا زۆر دەگمان بزەبر هەن شتێکەوە بکەتە بەرچاو دەگەنا شتێکی وانە بزەبر باشن لە دەرونی خۆت باش نییە بزەبر چی لە دەرونی لە دەرونی خۆت باش نیانی دەکەتەوە سەر ئەوەی خۆت دەرونی خۆت خراپە باشە بابەتێک هەیە دەڵێن ئەگەر ئەوانە دابخرێت بەڵام بۆ نمونە لە ڕێی ترەوە بە ئەپی ترەوە ئەوانە دەتوانێت بلۆکەکەی بشکێندرێت و بکرێتەوە ئەوە هەیە هۆ بزانم هەیە بەس ئانیە دەتە ڕێگرێک باش لەوە بزەبر ئەدی کوور ڕێگرێک ئەم کەس ناتوانێت ئەو شتی بکە دوانێت ئەو یەک بەشی ئایتی بتانی بکە بەشی ئایتی چکم لوانەیە توور نەزانی لونمونە تۆ نەزانی بەکار چایکەوە لوانەیە من بستانم تۆ ناتوانانی ئەوەیە مەوزوعکە باشتر دیکوی سفارەیە باشە تەنها داخستی ماڵپەڕە سێکسیەکان بەسە زۆر شتیکایە خۆست بەس ئەو بسەبەوە نییە ئەو شتە نییە زۆر شکێشەیە بکرێ بەسە سەوری شوالە لێتە دوێت مەسە کچە مۆدلەکانە و ئەوانە بلوکرێ هەندە شت دەبی ستۆ بکرێ ئەدیکوتا بە چێو چێ لێ بدرێ باشە بخۆی نا شخص نا نا مەسەرن چینێک چ جۆرە کەسێک مەبەستم ئەوەیە شخص شتەکان مۆدل و شتەکان مۆدل شتەکان ئەوانە بەناوی ئەوانی سناپ و ئەو شتانە ستۆ بکرێ دەی پێویستە بزەبر بزەبر گەنجەکان دەرونی دەرونی لە پڕێک دەفتە کوڕاک نابی دەنابێت گەنجی و ڕەنگە گەنجێکی زۆریش برادەرت بن برادەرەکانت سەیری ئەو ماڵپەڕە سێکسیانە دەکەن بەخوای تەداخولی شتی شخصی ناکەم ئێستا من مەگوتو وەک بران بی تەداخول لۆی توکەم ژیانی خۆتە ئەوەی مەوزوعکە کەست بینی وە سەیر بکا پێ بڵێ سەیری مەکەن بەخۆی نا نەمدیوە وەکۆ چوە من معدەبی چوار سەعات خۆ لەگە تو نیمە ئەچۆ من لاانێ دەکەی شکارێ یان داوامە شتێک پێکەوە بینتر نییە گەنج پێوە سەر قاڵێ زۆرە چوە خۆی ئەم بەزە شتە نییە تۆ گەنجێکی بۆ نمون ێستا کۆمەڵە گەنج ڕەنگە سەیری و بەرنامەی من بک لەگەڵ تۆکە قسە دەکەم ئەوانەی کە ئێستا ئاڵودەی سیرکردنی ماڵپەڕە سێکسیەکان بوو چی بکەن باشە لە زیاتیەوەی کە بۆ بابەتانەوە زۆر شتێ ینی بیکە بەخۆی
زۆر شتێک هەیە کە یعنی سێری نەکەیت باشتر یعنی زۆر شتێک مەسەلەن شۆڵ بەشتکە خەریکە لەگەڵ داخستن بڵێ با تاکیدی حکومەتی هەرێم بڕیاری داوە سەردەم ماڵپەڕە سێکسیەکان و ئەو شوێنانەی کە مامەڵە بە دراوی ئەلکترۆنیەوە دەکرێت لە پاکێزیەکی خێزانیدا بلۆک بکات لەگەڵ ئەو بڕیارە دای؟ بەڵێ بە تاکید باشە چۆن یعنی دەمێ بزانم باشی ئەو بڕیارە چی و خراپیەکەی چییە بەخۆی ئیسا ئێستا گەنجی زۆر بێئیشە بێئیشی وەلی دەکات توشی هەزار یعنی شتی ناخۆش دەبی یەک لەوانە ئەو ماڵپەڕە سێکسیانە با دابخرێ یعنی ئێستا کە کافتریا ئەو شتانە بەڕاستی گەنج زۆر زۆر ئەو بووە ئەو شتانە هەم ئەنجامی بێکاری بەڵێ بە تاکید ئەگەر کەسێک بێکارمە یعنی ئیلا دەبێت سەیری ئەو ماڵپەڕە سێکسیانە بکات کابرا ئوستاز هەتوو هەدا دەنشی بێژ هەزار فکری خراپ لۆ دێتێت ئەوێ مەوزوعکە یەک لەوانەش ئەو ماڵپەڕانە چەی زۆزە خراپ بڵاو بوویتەوە هیوادارم نەمینێتن بەڵێ بە تاکید یعنی ئەو بلۆککردنە بەیەکجاری بەیەکجاری بەڵێ ڕێگەی تر نابیندرێتەوە تاوەکو لە شوێنی تر سەیر بکرێت دەڵێن لەناو گەنجەکان شتیوا هەیە نازانم پرۆگرامەکە ئەپەک هەیە چییە ئەگەر هەر شتێک بلۆک بکرێت لە پشتی لە بەوەی دەچنەوە شارەزاییت نییە بە تەنها داخستنی ماڵپەڕە سێکسیەکان بەسە بۆەوەی کە گەنجەکانمان هۆشیار بکرێنەوە دوور بکرێنەوە لە شتانە یاخود شتی دیکەش هەیە بەخوای یەک شتانەوە سێکی زۆر زۆر سەرەکییە هیوادارم نێم هیوادارم نێمینێت باش ئێستا دەڵێن یاریە گەمەیە نازانم چییە پۆبجیە پۆبجی نا دەڵێن مامەڵەکردن بە دراوی ئەلکترۆنی دەکرێتن نازانم شتی وایە پۆبجی زۆر کارە لە گەنجە ئێستا منە برادر مێ لە ماریانشێتە سمێنی هەر هەرڕۆرەوە گارەگارە و چیکاکە بە پۆبجیە ئەمازان هەبەس سوعات جوونیشدا هەوو باشە یاری دەکەن جووندانە جوندەدا بەچێت قسەی نەشاو باش گەمەکە لەوەی نیە لەوە لە خۆشی شاعتا بەڵام هیچ معلومات منی ئەنازام عیبین بەکارش بینم مەقسم لە قسە دێن ئەوە نی دەبێت ئەو کاری ئەلکترازان بە سەدان کەس تووشی مشکلە بووە وەکوون لەسە کەسی نزیی خۆم گتیوارە لە سەپۆجی وتیوەرە عاشە مالاتان قسە دەکەم جووندا قسە لە قسە گتیوارە حالا ئەونیا ئەوەی کرد ها بۆ هۆکاریکە چەقۆیان لێ ڕاشە چەقۆیان بەێ کەوتە بۆجی بە چەقوی لێ چندا ئەسە بۆجی بە چەقوی بێ ئەانزانی بۆژی کارکەتەوەشیان بە چەقوی کار بە چەقوی ئارە بەخوای یعنی گەنج گەیشتۆتە ئەو ڕادەیە لەسەر یاری ئەلکترۆنی بە چەقوی لێکتری دەدا قەسەم بخوای کە لەیدا چاش کۆرەکەی دەست لە هیندستان دەبێت چای چاکرێتەوە کە شش دەفتەش ئەوە مەسروفی دێ شش دەفتە ئارەوەتە چوی ئەنزانی هۆکاری پۆبجی بەرەزە باسیەوە دەکات دەڵێ لەسەر یاری پۆبجی دوو برادر بۆتە شەڕیان سەقوی بەرچاوی کە تو ئێستا شش دفتەر دلاری دەوێت تاوەکو چاوی چاک بێتەوە لێرەش نا لە وڵاتی چیتر لە هیندستان سناکترە لە هەبوونی ماڵپەڕە سێکسیەکان زۆریشزان بیکاریە ئێستا مە لێرە ئیشمە نبی مەقای مەزمنستم شێن بایکەم ئێستا زۆر بکاتەکەەوە بەزە بینبالی ئەوە کات وەخە دەکوژین بێ لە ماڵپەڕە سێکسەکانیش بەڕاشای وەڵام دۆ سەیری ماڵپەڕە سێکسەکان دەکەیت نا ئیشمە بینیەمەشکەی ئێستانا خۆمە بەستم ئێستا باشە دەمەوە بزانم حکوومەتی هەرێمی کوردستان وەزارەتی گواستنەوە گەیاندن بڕیارە چی داوە لە پاکێجی خێزانی سەرجەم ئەو ماڵپەڕانە بلۆک دەکرێت پێت باشە زۆرش باشە باشەکەم بڕمکەوە باش هادەم باش خەربیشە کەبیژ توشیزاری کشی دەبی ئێرانشی عریزوانێ دەرەگە ئێوە هیوادان بیژ بێکار نمیسکات و بێکار بی کارساتە شعارش ئێرانە ئامەسە هیوادارم بێکار نەبێکات و بێکار هیوادان بێکار بێکار بی توشزاری کش دەبێت ئەگەم ئستا ئیشمە بی بەخۆی مەزمین سمباری دەم شەمواریشکەم کاستانی ئەوڕشە تاوەریان بازار نیە دە سالێنێ بەخوایتان بم هەشت سعادە سمبایل نییە هەشت سعگەرە زۆرە بەزە بمباری و خەتەڕە ئەگە ئیشە بمشە بێرە زۆرێ بەقڵانیا بخوای لەگەرە زمانی بام تەرفونکە مەزانانی هەرگرم پڕکە موبایل هەموو قانی هەر موبایل موبایلکارەکە زۆر بێبیشی دارە جێک بێکاری ئێستاەکە بێکار بووم پێ دەمەگە ئستا بێکار بووم فکرێ دوم هەندێک جیاواز قسە دەکەن دەڵێن ڕەنگە بلۆککردنی و ماڵپەڕە سێکسیانە بە تەنها بەس نەبێت یاخود ڕەنگە لایانی خراپەشی هەبێت پێ دوای لایانی خراپی هەبێت زۆریش گەنج ئستا لەگە ڕێزم گەنجستا گەنجستا سعادیش لەسە موبایلە خاتم شی سەکاکە پەرلەمانتاری ناوەڵە ماڵێتەرە قسانەکەم پەرلەمانتار نی
لا لا دام زغاشيني يعني شاعر غني شفت انا تدوي شي طب شايستك كاكا اغا برلمان تربيه سايه تم الشاب كات تسعد وشي اغا تشتك دو سرتاوكا سرتاوكا ما صبدي بالرابورت شي غير قينا بس تدوي شي شي تم شي بايدك يستقي غنز شي باز بيساري تم شي اغا يعني ام يودا انا باش كبك ابن بس والله مع الاسف باش براي جناب بدوكو غنز غيرهم بيبلي بتنا غنز سيريو مال برسكس انا دكات انا عمر بس غنز ولا عاميه بس بارجيش ديال كلا وبس بس درجة جنزك أو جنزك إيه جنزك إيه آه بعشرة سنين بو جنزاني كا أو بتماشى مع البارسكس يعني الدعب خير تيام بيز الله والله يبغى دارم يعني بخوان دافنو سكيتني هي تيس هي تيس بوشني وتيس زمان شيء دري كاسي بتماشى أنا بتاع باشا بتماشى أنا بتاع نعم بتماشى ده يعني إذن يعني قلت بتماشى كاتم أو بودرت زي يونيا إذا موضوعنا عقوره نعم بس خوش بدي أقرم ولا يو بريزي ك ك ك دور كتوم ولا إيدالي برضو ندلي ده كم بيقومان همو بريارك إما باش باش أو تزانين باش أو خرابي هي باسي باش أو بريارم بوبك أجر بكرت باسي خرابة كشم بوبك خرابة كي يعني هم كذا زاني كشش خرابة خرابة كي يعني هو دار حربيك زي خطأ كرت بلا باش أي باش كي باشه که بس باشه لذت داره، هیچ باشه شدی لانیا. باشه دادن. نه خیر نه. نگذولن ثقافه و نازنم شدی وای و آویت مشتاق شدنه نکا. آوخ سعی هندی گنده. دلیل دبی گند شهر زایی لذور شده بی. آه بات سیر کردند شهر زایی پیدا دبی. نه خیر نه. باشه. اگه داری لری اینترنت و معامل و درایو الکترونی دکریت آوش هی بازنم. هی باز بخوام دوستانه شهر زایی. لذت هی آوشتنه بکاتم. نه خیر. اما دزانی این گندی چیزور آلوده ای بوده. سری دکه. رنگ استا دایرکت بچه برام برگنت که پیبلای سری دکه رنگ شرم کابلای نخیر سری نکم. باز بر روالد لانی زور زور با مزبوطی سری بکن. سری دکه. باز زبان. باشه. حکمتی هریم دیوید دایف خاد. لگال داخلش نی بیگ جاری. بیگمان. بیگمان. باشه. همو بریارک لانی باشه خرابی هیا. اگر بوم باز که لانه باشه که او بریارتی ولی لانه خرابه کی تی؟ ولی لانه باشه که زور بی ملتی کرد آلوده او مال پرسیکسیانه او هوکاریت کشه هوکار زوره. باشه هوکار کی کتیه؟ ولی هوکار کاکا و گنزی است هم بیکاریه. بیکاری بی ایشل ماریو او شرکتی اینترنتانه لوم منطقانه دگرت با 25000 مانگانه اشتراک دکاتن لماری کابره لغورفی پشتوا گنز لو خوی سری هر مار پارچ خراب که لعنی باشه خرابی بیتن خودتون نازنی با 25000 در که غورفی پشتوا که خفل داده زنی است دکل غورفی پشتوا نازنی بگو من بالضبط کد سهر وتر کره هر وتر جن هر وتر پیا و هر وتر هر همی بگو من باشه ای بونمونو اگر داخل وكو باسم كرد همو برياريك لاني سلبي وإيجابي هي والله أول لاني سلبي وإيجابي أو إذا قررت وسط شخص كي بس براستي دا بخري أم لقى داخل سنيمة لقل داخل سنيمة بالضبط باشا شتي چي تري شي دراوي إلكتروني ما مولي بيوتا كي لري انترنت و والله أمن زور باش شار زايم لهنيا ولو أنا الشخص لو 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 أنا أم ديتي تم زيادة لري انترنت و ديتي تم خلقه زور دراي پایا بیت کوین او آنها بکردن بس شهر زمینی. چی نه آنی ما ولی بود راود. والا سینی گنز زیاده. سینی گنز. بس زب. باشه گنز که بیکاره یا کوه. والا بیکاری و بیکاری نه بتا اوی که تو پردیا با هر هو کاریش تره. دمی رو یوتیوب زنم بدس کوتنه و جورا پرانه لری اینترنت و گنزا و. والا ای بام گنزا و نیو جو دگرت و صری شخصی خوی. شخصی خوی. بس زب. همو کسانی که لو برنامه داغسیان کرد و بسیارم لیک کردند دمیل جنابی شد کام براش کای ولام مم ده و قط سری مال پرسیکس کانت کرد. آباد. قط سری نکرد. نخیر. ایوانی که لدورو برد بوم برادری واتی سری بکه. با قرآن از کبر خول برام برام تماشانه که. خول برام برتو. بالضبط لو خول آنی لعشت که تماشا که او پیوندی با خویه. پیوندی با خویه. بالضبط. واش او داده خریتن. ولی امشتی چیتره دلیل. اگر آنها بلوک بکری لری تره و نازنم دکریت او آپاکه دشچندری بلوک کدشچندری او کرده اوزا صد کنید که دیدین تو او کنن از صد کنید که کارت لگل داغستنی مال پرسیکسی کنده او بدال نیاییو بالا باشه دبی او خوی زیب زیب کرد والا هیوادارم والا زور شدید که هیوادارم داره بخیره بس او هیوادارم رگت سر رگیک بی بوی مال پرکند کش مال پر خیره آپاکند کش داره بخیره اگه بام بی انترنت هر لکردستان هنمینه هر نمینه نه موبایل و انترنت هنمینه هر نمینه لو
لبروي كرد لاني قد بلاني باشا سيري هرشتا شي مال بار بي انترنت بي بلاني باشا خير سيري ناك زنا بشت هم غنزي سرتا سلاوت لي بيت دواتر دمي او بزانم لي ساد حكومه ريمي كردستان وزاره غواسنو غاندن بريار شي در كردوا مال بار سيكسي كان او شويناني كماملو بدراوي الكتروني دكريت لا باكيزي خزاني او بلوك دكريت او خو غنزي راي ختم بي والله سرتا بخير بين بس او يكم زار بخوي او انترنت شتیو هاتو پایکز خزانی لما لکاندا هبو بس استا دوالاندا اوشتنما اوش خراب کاک استامدال شتوار پن سالان ايباد پی موبایل پی حموشت پی یعنی بردام ختی هله مالی لدری والله او دتوانی لوانی کمپانیا لایدا کمپانیا بخوینه جو او پایکز زنما نما نا کم جار ما هبو باش یعنی استا مندال گورا گچکا یعنی هر همو کس یک دتوانی سیدی بکاتن ایدیکو آره والا همو کسی که دوام می‌دالی گفت که آخر 4-5 سال تیه تو موبایل چی اون دیده بو خود دزاین تیه خو خطا ل کمپانیا که نیه که قبل ویداد خمیان نه باشه خطا ل خالچیه که که خطا ل خو منه ایتو می‌دالش 4-5 سال تیه تو موبایل چی اون دگوری دیده دست خطی بوله سد دادنی آیپادی بود دادنی هموش دید با فراهم کرد یعنی هم لعنت شده تو آنی بکاری بینه هر چی بیاد تو آنی بس بوم با خومن خومن چین یعنی خطا لچی خومن لطی خومن خطا داکو بابی کا که خطا داکو بابی اگه داکو باب اگه دالش چیکس کوک اون موبایل نیاد دسته خطی بونه خاص سری هموش تاچی با فراهم نکه یعنی نه پیتی تو موبایل که داد دسته دی نه پیتی تو نه لب زمای کور کم چی بوم موبایلی دکه چی بوم موبایلی نه کم مراقبی نه کا که مراقبی نه که امداد داکو باب کان کم است تو تماشای زیلی است که است زیلی من که گذک بوم فرقی بو امن هتا گوره بوم نم دزانی موبایل بکاری نان سونه بصراحة جيلي ما جا وقتي موبايل ما صفات انا جنبو هر هبو بس يا مواليد من نوتو هشتا اي ما هتا قوربين بقران هتا قوربين ما دزاني موبايل انا ما صفات انا تسيا هر ما دزاني بكاري شي بيني بس اسلام من دالك هتو بين سالة كتبابة بوم بكريك سبوي دكري يعني فقلوا ويناكاتو او بوتساي خرابة بو نفسيتي خرابة انا اخر شي دور لكيوتو لبنايات شي دايم سالي دس موبايل لكيا قربان او منزاني اسابون منو مندال کسری او جوره بابتانه بکات او دلین مندار نه زانی باشا بلا مای گنزکا ای گنزکا کسر را او دای کو باب کشی ری باشا کام پی نشان دا بلا هر هر سوره لسروی کسری او جوره شتانه بکات اخر او دکیو تو سر نازم والله بلم او دکیو سر سیس اگر تو سر فکر کنی او گنزه پیوسته تماشا کی پیوز نی بس ام دلم دام بخوی دا بگیره باش دره سکه پیش اسابون منو نکاک اخر ایستا جهوش دکیو تو سر غلطی دا کو بابی اسام دلم یم تا گوره بوین استن لعائلی من دام موبایل من دزاین تی اتاق قوره بین بخوای. باشه گنزی هم چون بیرد کاتا. باز است اگه تو موبایل که که دلم لعنت عائلی من داده قوره من دزاین موبایل تی باز است که موبایل که ده طبعا اوش های گنز کاتا مشاید که او عقلینی فکر کاتو بلی خرابه بات مشاید نکم. او عقلینی. باشه لذت چیه لسیر کردنی و مال پرسکسیانه. والله لذت چی؟ لذت چی کاتیو؟ باست مشاکر نه تو آور آن دیه. باست مشاکر نه تو آور. باشا دمه او بزانم همو بریاره کدر دچت لانی ایجابی و لانی سلبی هه لانا ایجابی کی او زانی مان خرابه بونه مونا کومل گای می بر وقار چی تر بردوا هوشاری گنز کان کم بو تو گنز آلو دو بو بسیر کردنی او جوره بابتانه بګومان د بل یعنی چی خرابه شی هبه بونه مونا گنز که همو یعنی لسیر کردنی مال پر سیکسی بسر بردو لیک را لی منع بکریت حتما د به خرابه چی بکری تا کو بیری لینا کار والله امن دلم بستا کابرا مثلا اوی که آلوده بوده توانی بخوی سیستمی بخوی دانه ورده کمی کاتو ورده بخوی برنامه چی بخوی دانه ورده کمی کاتو یعنی اگر به یک زاریش دا بخری خویشته چی آسایی خو کابرا پی چی پیو آلوده بخو او ماده هوش برنی بلی پیو آلوده بو اگر تمشای نکانه توانی بجیان شد ده بیان کنترول خوی داده دزده ده با تمشای نکانه چی دام بخوی دا بگری تو دام بخوی دا بگری گری من ایسا گنز یک همیشه سری او بابت آن دکات تایوی لسر موبایل که ایتی شو و روش اگر وکو گنز یک رئی تور بگرم چی پیدا لی بو گنز والله امن دارم لمستقبل حزب خالتی خوی دکا چکا او نک بلی استا او هر خرابه تماشا کرنی لیانی درون یکی هیچ دیگر که خرابه یعن گنز پیوی آلو داده بی او بو خوید ناز امن زور بلیم دکتور نیم با معلومات مسری بی باز اون دیده سرم خوین دوتو اوشتانا زیانی درونی هیا توشی دفکرتونه دکا بو من دالبونی جلد ده ده مستقبلش خرابی یعنی لانی اگر توش نزوتی بیان اگر من دالبونی کم بیتو کم بیتو براش کای پیام بلسه لیت کردو کز نی او غلطه اینا کرد به
نالم اما کومالگاه دا گوره بوین بس وستا بلیم روانی حد بلیم سیر ما نکدو دروه همو کس سک سیری کدو کس نی بلی سر دارم نکدو باراش کاو انبین باشا و ناله و ناله بس او کس سک سیری کی زانیش تو معنی بالاتی لسری تاپ یوز نکاتو موتور هم روجی هم روجی بت سری و نه مزنم اگر بونم نو مامله کتن راب وسه سودک بیره دگه نه سود زیانه کانی او بابت تسین خلک چی زور خرید چی مامله کرنه بدراوی الکترونی اگدارن اگداری اوبر یارن اگدارم د خرج د پی وی دکا بس خلکه چی لره هی نایکا هر نایکا اوکی نوان یک بخوم ایمانم پینیا ها چی نوان امام ولا بدراوی الکترونی به خدای خرچی به ایش بچی به او خلکه که ایشی هبی کاسب چی هبی همیشه خیر دک نوان لو بابا نه کور چاروی پارکه به یک زاری دی دور رینن به یک زاری دی دور رینن یعنی او یاری کردنم چتی وایا تقریبا وکو یاری کردنکا ادي حکومت هریم لا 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 لو بر یاری کدایتی لا ضمنی پاکیج خزانی دوی اوش بلوگ بکات لگل سایت سیکس یکان بونه من اگر او مال پرانه داخران خلقی دی معامله بدراوی الکترونیو نکات او بازارا سود یک دبینید ولا سود حوالاتیان سود دبینن لبروی او پیزه دادن یان او شریکی کدی او الکترونی او پار الکترونی دات بازاری هر او سود من دبی خرکک نمازانی کس ل دراوی الکترونی قازانز بکا احتمال هتا عد قازانز بکا دوا هر اوی هیت یمو ل صدا دنی قازانز کدا توانی دری بینی درای بچشتن به نقد ناتوانی دری بینی ناتوانی دری بینی ها اوی روجکا لا ری انترنیت وا خلک چ زور پاره خورا پاشانه و تلفون یان لبو صاحب پیجکی کرد پیجکی گوتی یشی 80 دلار کم باین سر حسابی او ز حسابه کتان پی دریم چندا ایدی یشی 80 دلار یان 80 سر حسابه کیو ایدی اوی شی بردو تو اوی شی برتر ل فروفیل زیاتری چکا هر پیجکی به یک زاری داخرا با قناعاتی من هموی فرتو فیریت او چی تی دانی دوای او کسی کدشکا دشکا زګلوی قازانز د کاوزر دکا لروی عینی شوا لروی عینی شوا او پاره اگر وری بګری قازانز ول وری شي ناګری حرامه لبروی دیارنیا غامسه هر تشتک غامز بی حرامه حتی معامله به دولار ج بکری اگر او دولار ک غامز بی او معامله حرامه باطله معامله کردن هه به معامله کې له دولارن هوایی پیدل اه هوایی دکل بقناعاتی من حرامه من نایکم بس خلک کی زور دیکا خلکه کې چې ته عزیز خلکه کې د سیمز گفت د سیمز گفت یې له دوه ملاج را ده وستي او ځو ایشش تکا که بس یو ذکر وته په تنیا خلق استفاده دکات ایو بازار استفاده نه کله داخستنی او بابته نه او بازار اویا او بازار کرینو فروش نشي نقدیه په تاثیر له ناکا تاثیر ناکا که ته لګل داخستنی او مال پرانه د اوانی معامله بدراوی الکترونیک دکات لگر داخستنی بری لگر داخستنی او مال پر داما لگر داخستنی مال پر سکسی کان داما زول مار پرید که هیا هیوادارم حکومت دای بخا اوان لازمنی باکیزی خیزانی دیانوی مال پر سکسی کان دا بخا بیز گلوی که او مال پر سکسی کان دا دخا حکومت او زیگای دست خوش یا هیوادارم نگ لری انترنیتی لری عملی کش تیده گی لمن داریم چی؟ لری عملی کش که او ملهانی که لهولی ری هنو لدو کنه لسلیمانیه هیوادارم اوانش دابخه لبروی او اخلاقی کومل گاتیک ددا او کومل گایما یعنی او کومل گایما ایوینی لوینا وشته وک او نوع شتانه هبی لهریمی کردستان اما کومل گای چی اسلامی ناسی زره دی کرد به لا معامله کردم به درایو الکترونی زره دی چزوری به خدای لیر نارم او خرکی کاسب لنا او دولار انا زیاتر نایکا قربان سیکت کرد پیشوی به ملات سرنج را چشم دمه بزانم لګل دا خستنی مال پر سیکسی کان او شوینانی که معامله به درایو الکترونی ودا کله لګل ودای بری اره والله کاک او وزع کی تیګ دا لو تی او انټرنیټ او مال پر او کان زیاد وا خرکز چزورتی کتیا کابر اچو چی من هزار تنا کوي لولو خیندواریم نیا روشن بیر نیما ناکم ناوشته بس کابره اچ روشن بیر خیندوار رز میولو یان با علم و با خیندواری که دستن نایه کابره اچ و چی توش با علم خیندواری که
لگری او دکاتن دوایا تی دکوی افلاس دین کابرا شو چی مکاکم دفترک نایرم بیخ منو معمله الکترون درایویسه اون بایلی دست من آتوان بکار بینم نازم بتواتی نه والله یه دکی واتساپ و انترنت و ایمو و نازم تو سم نیا نه والله نیت مو تماشا من بایلی کم که نازم یعنی بس تلفون که بکار دینی تلفون چه احتیاجی او تلفونش نبود سر ماسوک تربو آره بخوای ام با مشرب ولا خستخانه بانم نکلو بجرم برایکم لدیانه بو بخوای لیره بخصوصی لگرازی نقلیات سوی ما هوار ملو برده باب مصره تی دکه احتا پر آگر استا که بیقی چه مخرده کاتوا بابت نخوش بو تلفون نبو بس هاری چوی گوتی تد نخوش مدیانه هوار ملو لو برده گوره کم باب مصره بی اگه تلفون نکه بو بیقی دکه اشتی لو شتی باش باشا هر اوها باشو های نش خوش تر بو تی دکه دسته که بس استا که همو تیگ دا الی را پیدا در کاک آن دخیر دکه آن دخان زاز دکه آن دوید دکه با علم و راجعان دنو خیلی دواری تکنولوژی خود است نهایی دو عشته دکه افلاس دکه آتوم. او پاره داد تو آنی بنا قطعه بچشید. هر تنی الله الکترونیک داده می. نیه نبرایم چی تو آنیه نه نقل چه او لاتو دبا دفروش تو تو هر لام باید که دوی دفروش توی تکلیف دفروش توی که آمن افلاس دین ما مزرعه دکه من تو آزار من آمن زیلی هزاره زیلی ن کسی نزدیکت هیچ ضرر مندی او بابت بخوای ام خوار زای کم گویتن که که او کرای تو سعر کمان دفعه شند پاریش کمانه دیان دینی او معامل مالو پیو دکا جیل منا دوای ام خیر دکن هاتی پرسیب مکرد هم چتی وام که ام کابرای چی معامل میدانه دکم بتم پارکه بده بیکت چی بالود معامل پیو کادیار بی نکابرای چی ناس را و نادیار و الله نیکرد او قانز از کرد زیرانی خوی آن زری کرد احتمال لوک کانالش جیبیز بیگ بدن پارکه روی برایم آره ولار روی سعری ماری خو سعری خو فروش تو داینا و زیر جنی فروش تو داینا و همون روش لو معامله درای ارتروی نبود معاملش کبو کابرای چی بدست آه نیزی کلیک بدست آتو داری که آکا بیستی وی سی وی تیلی پنزایی مثلا بیان مانگانا ورقش خیر دکه بیست دلار سی دلار ما دزانیم دلیل هندی کس هن پاره انجی بالام نزانن معامله پیو بکن ای باش بو بخوان هول نادم معامله پیو نزانی که آکا اصلا تو کاس پیشت سیه مقصد پیشکت اونیا که که ورا لب پیش باباش دار مامیش پارکم هیا لخو معامله پیو بکم لگتو ریکم پیشان دا بدستی خوم دست پیو بکم لون پاره دم تو معامله لون پیو کی نه خوا فکری دایم لو خوم دا پرسم پاره کلا دستی خوم معامله کدی خوم اگر او پاره با کالا یا کد دم اگر نش فروش را خو کالا یا کم لدستا ویا باش تو اصلا باس کرد تو لامیدانی اجدا کم ای چیکه سر ناو دلاران دتی توش معامله چیب کی با قرآن نه ولی ایم پاره عوالی و آوشتانی آره ولله نه ایری خود لو بابا تانه بده چی تو آنیا نلکنم بابیم لامیدانش قرض فردی نکنیم ما صد میلیون دینار میلیارد دلار روی لامیدانش در رو که ابری اش و چی تو سیقی مطمئنی پیدا کاو پاره کد باو در رو تو لگل داخلش نی معامله کردن بدرایی الکترونی آره ولله اخ نادیار نادیار کاشی برای نادیاره. او خوی که لناو مشکو دلو درونی او کسانی که معامله با درایوی الکترونی دکنو زارو بار و هندی چیان به همیشه سیری مال پر سکسی کن دکن و کو باس مان کرد لماده هوش برو لجهره چی تونت ترسناک ترا او با تنیا با بلوک کردنی مال پر سکسی کنو راگرتنی معامله کردن با درایوی الکترونی کوتاهی نیست. پیش هموشتک که گرینگو پیوسته گنجکان او کسانی که لو بابت تیوگلاون هوشیار بکرینوا. دواتر هموان دستخوشی لو بریاره دکنو با بریاره چی گرینجی دزانن. همو برزانی که لو پروگرام داقسیان کرد و تیان هوکاری سرچی بیشی گنجکانه. که وای کردوا پلچهش بکرین با ناو او جورا دیارده ناشیر نانم. هیوادارین هموشتانی که خراپا ناموی با کاملگای کردی قدغه بکریتو قدغه گردنکش یگلایی بکریتوا. ناو کل شوینی تر وکو بازدکری با بابتی تر با اپو با پروگرامی تر بلوکه که بشندریتو خلق بنهینی و سرخالی او دیاردانه بید. ام نزور ابراهیمم پروگرامی ماچی دیمنی ام زارشم پیشکش کردن تا پروگرامی چی تر هیوای کوملگا چی دور لا بلاو نخوشیتم بود خوازم خواتان لگل.